نعم نوزات البارسولا موالد 1992 نزیکی نوستالا به میشه دکم ایش من فروشتنی پیداشت کای نامال بتایبتی اشیای مطبخ ایتر به هم بابت کانی پلاستیک هم بابت کانی گشتی مانه هلا شوشوات ایرانی مانه ترکی هیا ایتر اویش دگرت و سرشتکان وکو برداغ بلین دولکه سرعی پیدالن گش بابت کاین بس نیاد دلی اشیای بلین ستیل مانه تاخ منزلات منزلات دگره تو بسر فافونه تیواله ترکی هیا سرطای دست پیکرنی ایشکم من که پولی ششم تاو کرد ایتر برایکم دستی بمی شکرد من جلگلی بوم یارمتیم دا ایتر او تو بدوعیش خوی منش لهر لگل خوی نیخوم ام ایشم اکر لگل ایتر شتا کانم پر پیدا و گور بوید ام این دوس خوی بیا اوانی فنزان هیا زیادر بو قاوا بکاری هینن قیاسه که بچو که اما یعنی وسطا بۆ شیرە بێ بۆ نیسکافێشە بێ ئەمان ئێستامە توحفیاتە دەتوانی بۆ هەڵ داینێت بۆ ژووری میوانیش ئیتر ئەمانێ ئەم پەپولانە هەیە زیاتر تاخمەکە 20,000 دەوەستێ تورکی ئەسڵا هەیە ئیحتیاتی سادەیە 8,000 دەوەستێ ئەمەیان تاخمەکەی سەر و بنە 8,000 دەوەستێ زۆر بێشەکەی خۆش مرتاحم چونکە فێر بووما لە بۆ خەسارەت و شکان و شت ئەشیای شوشەوات زیاتر بڵێن ئیرانی هەیە سینی هەیە تورکی هەیە فەڕەنسیش هەیە بەس فەڕەنسی کەم بۆ تۆ ئێستا بە حوکمی سعرەکەی گرانە ئەشیای بڵێن سینی و ئیرانی زیاتر خەسارەی هەیە ئەشیای تورکی نەوعیەتەکەی باشە کواڵیتی باشە شکانی خەسارەی زۆر کەمە